هێرشەکانی ئەم دوایی سوپای تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان، هاوڵاتیانی هەرێمی کوردستان لە باشووری کوردستان هەڵمەتی بایکۆتکردنی کاڵا و شتومەکی تورکیان ڕاگەیاندووە. ئەمەوێت ئەمڕۆ بەدواداچوون بۆ ئەو بابەتە بکەم، ئایا بایکۆتکردنی کاڵا و شتومەکی تورکی لە لایەن هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە تەنها زەرەرمەندی یەکەم سەرمایەدار و بازرگانانی تورکیایە کە کاڵەکانیان هەناردەی هەرێمی کوردستانەکەن و ساغی دەکەنەوە، یاخود ئەو بازرگان و سەرمایەدارانی کە لە هەرێمی کوردستانن جگە لەوانیش، ئەو دوکاندار و خاوەن مۆڵ و مارکێتانی کە لەم هەرێمەدا کاڵا و شتومەکی تورکیە فرۆشن، ئایا ئەوان زەرەرمەر نابن؟ ئایا هاوڵاتیان بایکۆتکردنی ئەم شتومەک و کاڵا تورکیانە بە تەنها چارەسەر و وەستانەوەی دژی داگیرکاری وڵاتی تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان؟ کای محسین، باسی ئەومان بۆ بکەی، ڕای جەنابت چییە لەسەر بایکۆتکردنی کاڵای تورکی دژی ئەو دەشکرکێشەی سوپای تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان؟ بەڵێ، زۆر سپاس بۆ ئێوە بۆم دەرفەتە. تەوان بە بڕوای من مەسلەی بەرەنگاری دژ بە هێرشی دەوڵەتی تورکیا بۆ سەر کوردەکانی باکووری سووریا، بەڵام کوردستانی سووریا کارێکی بەرحەقە، حەقە بە هەموو شێوەیەکی سیاسی وەستانەوە بڕووی ئەوان بە شێوەی خۆپیشاندان لە ناو کوردستان لە دەرۆی وڵات لە ئەوروپا بە تایبەتی چ جالەی کوردی چ خەڵکانی ئازادی خوازی با بڵێن ئەو وڵاتانە مهمە کە ئەمە تاوانێک کە بەرامبەر بە هاوڵاتیانی کوردستانی سووریا کرێ و خەڵکە خەتایەکی نەکرد بەرامبەر بە تورکیا تاوانێکی نەکردووە، بەڵکوان لە شوێن و لە ماڵی حاڵی خوانە دانیشتوون خەریکی ژیانی خۆیان بن، بەڵام دەوڵەت تورکیا وکو دەوڵەتێکی فاشستی کۆنەپەرستی دژی ئینسانی مەسەن بە بیانەوەی کەمانە سەر بە پەکەکەن درێژکرای پەکەکەن و ئەویش پەکەکۆکو هێزێکی تروریست سەیرەکات پەرامارییانات و ئەو تاوانانی کە خۆتان ئاگاددارن بەرامبەر بە هاوڵاتیانی ئەوێ ئەنجامیاوە. بەڵام بەڕاستی ئەوی کە باسی بایکۆتی کاڵای تورکیا کرێ، من پێم وایە ئەم چ ئەو کەمپینەی کە دروست بووە، چ ئەم سیاسەتە بەبرای من خزمەت بە قەزەی خەڵکی کوردستانی نە سووریا نە کێشەی کوردەکە لەبەر چی؟ چۆنە بڕایەن بەکاهێنانی چەکی ئابووری لە کێشمەکێشی سیاسی هەڵەیە تۆ بەم کارەت کە بایکۆتی کاڵای تورکیەکەیت لە بەرامبەر هەموو خەڵکی تورکیا خۆت دانیت، یعنی ئەمە لەلایەکەوە خەڵکی کوردستان خیتە بەرامبەر خەڵکی تورکیاوە کە ئەمە پەرە بە ڕەگەزپەرستیە لە کوردستان عێراقا و لە ناو تورکیاشا، چونکە ئەمە ئەتوانێت دەوڵەتی تورکیا سوود لە مەوەرە بگرێ، خراپ بە سوود لەمە کە کوردەکان ئەوتە دژی ئێمەن، ئەمە فاشیزمی تورکی بە قوت بکا بە هێز بکا. لەم سەریشەوە ئەمە بەڕۆحەتی نەتەوەپەرستی کوردایەتی کە ئێمە تورگووامان لێکات بەم شێوەیە ئەوێت کەمپینەی خۆی بێتە پێشەوە لە کاتێکە کە بەڕاستی وانییە کە هەموو تورک دژی کوردە. ڕاستە لە ناو بەداخەوە ناو کۆمەگای تورکیا فاشیزم ڕێگی داکوتەوە، ئەمەش بەرهەمی ساڵانێکی زۆر لە کارکردی دەوڵەتی تورکیا چ دەوڵەتی ناسیۆنالیستی تورکیا پێشووتر باڵێنوانی کە بە ڕوتی ئەتا تورگە ناسێن جەهاپا کە بە حیزبی جاپە ئێسا وەکو ناسرێ و چ ئەم حیزبە ئیسلامی ئەکەپەکە ئەمی جاریی کە لەسەر بنەمای هەمان شۆڤینیزمی تورکی و هەمان ناسیۆنالیزمی ڕەگەزپەری تورکی مامەڵی خەڵکی کوردستان و خەڵکی کوردەکە. من پێم وایە ئەگەر ئێمە خەڵکی کوردستانی عێراق و خەڵکی کورد بە شێوەیەکی گشتی ئەگەر ئێمە مانەوێت هاوپشتی یا بۆ قەزیەی کورد ڕابکێشین و بەربگرین بە کوشتاری کۆین، بەربگرین بەم حەق دوو ڕقوکینەیە، ئەوێ بەڕاستی دیفاع لە تروسکایە بکەین کە لە ناو وڵاتە هەیە، لە ناو تورکیا کەسانە گەن کە دژی زوڵمن لەسەر خەڵکی کوردستان، کەسانە گەن کە دژی هێرشی تورکیان بۆ سەر کوردستانی سووریا و لە ناو وڵاتەیە کەسانی چەپ هەن، کەسانی کۆپۆنیستن، کەسانی ئازادی خوازن دژی ئەمن، بەڵام خۆتان ئاگادارن کە دەوڵەتی تورکیا نەگەر دژی کوردەکانی سووریا، بەڵکو ناو خۆی خۆیە کەوتوتە سەرکوت و گرتن و زیندانی کردنی هەزاران و دیان هەزار و سەدان هەزار خەڵکی ناڕازی. بۆیە دەوڵەت تورکیا نەک تەنها لە خەڵکی کورد وەکوتم لە بەرامبەر خەڵکانی ناڕازی، خەڵکانی چەپ سەرکوتەکە و ئەم شەڕەشی بە جۆرێک بۆ وەیە کە ینی خەڵکی ناوخۆی سەرکوت بکا و ئێمە بێت ئەو تروسکایە بەهێزکەین و ئەو پەیامە بین بە خەڵکی تورک زمان لە تورکیا کە بڵین بابە ئێمە دەسەڵاتەکەتان دژی ئێمە، دەوڵەتەکەتان دژی ئێمە نەک ئێوە، چۆن مەسەلەن دیقەت بە لە کوردستانی عێراق هەمان کێشەی قومی هەیە لە ئێرانە هەیە، بەڵام هیچ کاتی خەڵکی کورد زمانی عێراق و کوردستانی تورکیا ئەم جاتیانە بەرامبەر خەڵکی عەرەب ڕانەگەیاندووە و هەتا پێشوازیان لێکردوون، مەسەن بە هەزاران ئاوارە لە کوردستانی
شارەکانی هەرێمە حەساونەتەوە ڕێزیان لێ گیراوە هەڵبەت نەبراتی قومی هەبوو بەڵام ئەمە کەمتر بووە ئێمە بێم پەیامە بگەین خەڵکی کوردستان بە شۆبێنی زم ناتوانێت بە فڕاسی زم ناتوانێت بە کوردایەتی بە ناسیۆنالیزم ڕێگەسپی ناتوانێت جاری شۆبێنی زم بکا ئێمە قوربانی خەڵکی کوردستانی خەڵکی کوردستان بە شێوەی گشتی قوربانی فاشیزم و ناسیۆنالیزمی تۆنڕەو و باڵادەستە یعنی ئینسان دۆستی خۆشەویستی مرۆڤ دۆستی ئەو پەیامە کە ئەمەتوانین بیبگەینین بە بەوان وبڕاوێن ئەم هێزە بە قوتکرد و ئەمە بە بڕوای من ئەتوانێت نەگەر تەنها پشتیوانی خەڵکانێکی ئازادی خوازی تورکیا بۆ ئێمە ڕابکێشێ بەڵکو خەڵکی ئازادی خوازی دنیا بۆ ئێمە ڕابکێشێ ئەمە لایەنێکی دی لایەنێکی بەڕاستی ئەم بایکۆتی کە باسەکرێ منوتم لەگەڵ بەکارهێنانی چەکی ئابوونی نیم لە کێشمەکێشی سیاسی لە هیچ شوێنەکە دژی گەماری ئابوووری بوون لەسەر عێراق ئەو کاتێ پیاوی دیمانە پیاوی باسن کە ئێمە کۆمۆنیستەکان دژی بووین دژی گەماری ئەمریکای لەسەر ئێران ئێمە دژی جمهوری ئیسلامی ئێرانین سەر تاپای دژین بەڵام ئەمانە کاریگەریەکی لەسەر خەڵکی زەحمەتکێشی ئەو شوێنە دیقەت بە ئەو گەماریەوەی ئەمریکا کەسە لەسەر ئێران هەیە ئەوەی کە زەربەی خواردووە خەڵکی کرێکار و زەحمەتکێشن ئەسان ژیانیان وێران بووە بۆیە مناڵم ئەم گاماریەوەی کوردستان ئەتوانێت ئەو کاریگەری دابێت بەڵام مەحتەواکەی هەمان شتە کە دژاتی یعنی لە جاتوی دژات دەسڵاتێکی دژاتی نەتەوەیەکی کەمە زەرەری هەیە و بێز گەۆش کاریگەری کێوتۆی نییە من پێم وایە ئەگەر باسی بایکۆتە باسی ئەوەی مەسەلا بێ حکومەتی ئێران بێنێت بە عەلاقای تجاری خۆم لەگەڵ تورکیا بڕم بەڵام حکومەتی ئێران عەلاقای تجاری خۆی نەبڕیوە و حتى زۆربەی خەڵکی کوردستان مەسەڵ شارەکانی تی نەگرتووە بەس لە سێمانی تەقریبەن واچانەی کە بە جۆرێک یەکێتی تا دەسەڵاتدارە و بەشێکی من ئەوە بڵێم بەڕاستی کێتی و پارتی لە مەسوودە بێنن لەم کەمپین ئازانی بۆ یەکەم هەلومەر جێگەی ئێستا کە خەڵکی عێراق ناڕازیە و خەڵکی کوردستانیش ناڕازیە لەم دەسەڵاتە زوڵمی لێ یەکە نانیە بڕێ موچەی نایەتی بێکە بە هەزاران گەنج جامعە تەواوکە و هیچ شتێکی نییە سەرچاوکی ژیان نیە ئەمە ئەتوانێت خەڵکە مەشغوڵ کا بە شتێکی کۆ کە پارتی و کێتی بۆ خوانە جگە خوانە بێن بە ناوی بایکۆتەوە بێجگەلەوە ئەمە زەرەری ڕاستەخۆی یەکەم جاری بۆ ئەو هاوڵاتیانی کوردستانە کە خەریکی ینی خەریکی فرۆشتنی کاڵای تورکی منە نمونەیەکە بۆ باس بکەم برادرێک لە ئەنگری کاڵای تورکی بایکۆتی کاڵای تورکیا خۆی کراسی تورکی فرۆشتووە ناچە بۆ بیفرۆشێ لێیان پرسێ بۆچی تۆ لە ئەنگری بایکۆتی بەڵام کاڵای تورکیا فرۆشی تۆتی من ئەگەر نەیفرۆشم زەرەرەکەم چونکە ئێستا ساردە کراسەکەم ئێستا فرۆشێ یعنی بەشێکی زۆری هەتا زەرەرەکەن هاوڵاتیانی کوردستان عێراق و لەو دیویش ڕەنگە مەسەڵ هاوڵاتیان و کرێکاران و خەڵکی زەحمەتکێش بێت تا بەشێکی لەوانە لە شارە کوردیەکانەوە مەسەڵ ئینتاج ئەکرێ بۆیە من لەگەڵ ئەوم ئەوپەڕی زەختی سیاسی لەسەر دۆڵی تورکیا بکرێ ئەوانی کە لە ئەنگری بایکۆتن بەتەوانی لە دەرەوەی کوردستانن بە بڕوای من ئەتوان ئەوان بە گروپی دە کەسی و بیست کەسی و سی کەسی بچن بن بەسەر سەفارەتەکانی تورکیا لە وڵاتانە بچن سەفارەتەکان بگرن ئەگەر ئەوان بەڕاستی ڕاستەکەن ئەوە بگنەوێ بە قەزێکی گەورە ئەتوان مەسەن هەتا کۆمپانیا شەریکاتی تەیەرانی مەسەن تورکیا بەعزێ چالاکی بۆ لەوە من دەستخۆشی لەوان ناکەم بەڕای من ئەبێت ئێمە فشاری سیاسی لەسەر دەوڵەت تورکیا بێنین و ڕای ئازادی خوازی دنیا و ئەوروپا لە دووری خۆمان بین بۆ قەزەی لە بەرامبەر ئەم هێرشەی کە کراوە سەر کوردستانی سووریا واتە ئەگەرم بایکۆتی کاڵا و شتومەکی تورکی بکرێت زەرەرمەندی یەکەم لە هەم لە تورکیا و هەم لە هەرێمی کوردستان چینی هەژار و کرێکار و فەقیرن بەڵێ خەڵکی کرێکار و زەحمەتکێشە لە بەرەوەی تۆ دیقەت بە دەوڵەتی تورکیا ڕاستە دەوڵەتی تورکیا باسەکرێ ئەڵێن ئەمانە زەریبایان بە دەوڵەتەکانی ئەم کۆمپانیانە زەریبایان بە حکومەتی تورکیا ئەوە دروستە زەریبایان بەڵام تۆ من لەو سەر باس وتم کاراساتەکەی ئەمەیە بەڵام یەک شتی کەش من برادەر گەر بابووی باس کردم مەسەلا ئەم کاڵانەی کە هەن لە تورکیا و هەمی کاڵای تورکی نیەن بەشێکی زۆری کاڵای ئەوروپی و کاڵای چینی و کاڵای کوێمی لێوەیەن خوانش گومریگەن ئەوانش پارەکەی چێت ڕاستەخۆ چێت گیرفانی گومریکە چێت گیرفانی دەوڵەتەوە ئەی بۆچی بایکۆتی ئەوە ناکەی یعنی مەبەسمەوە کەمە سیاسەتێکی نادروستە هەتا بەشێکی مەسەن من گوێم وتاری برادەرێکم خوێندەوە باسی وەکا مەسەن لایەکی حەوی تورکی یعنی دەرمانی تورکی لە کوردستان عێراقا کەمانە کواڵەتی باشە مەسەن ئایا کواڵەتی حەوی ئێرانی و ئەمانە بەکار بێت یعنی هەتا مەدروست نیە لەو بارەشەوە مەسەن ئینێکی مەدروست نییە کە مەسەن بەشێکی مەدروست بیرکرابێتەوە مەچۆنە غەیری ئەوەی کە عاتفیە ڕاکێشانی عاتفی خەڵکە بەناوی کە تورکیا دوژمنی ئێمەیە و ئەم ئیحساسەتیا گەورە ئەکرێ هاتون باسی بایکۆتی کاڵای تورکیان لە کاتێکە جلوبەکەی ڕەنگە منوتۆ هەردووکی تورکی بیانی باشە و هەزارانی وەکو منوتۆ ڕەنگە کاڵاکی تورکی بێت ئەمە وکوتم چەکێکی کاریگەر نی و ئاسان چەکێکە لە بەرامبەر خەڵکەکانایە چەکی کاریگەر چەکی سیاسی بەرامبەر بە دەوڵەت ڕێگەی زۆرە من دوسێ نمونەم باس کردووە توانی لە کوردستان عێراق باسی وەکەین یعنی ئەزانی چۆن چەندین بنکەی سەربازی تورکیا لە کوردستان عێراقە بۆ ئەوانە داوای ئەوە ناکەن بکرێت دەرەوە ئەوانە ئیشیان چیە لە کوردستان عێراق خانیە ئەوانە ئیشیان چیە ئایا بەڕاستی معسکەراتی تورکیا لە کوردستان عێراق خەتەریا کاڵایەکی تورکی کێتە ئێرەوە کە خەڵکە ئیسفادی لێک ئەوە مەسەن یعنی هەتا بێجگەلی دەوڵەت تورکیا ئامادەیە بە ملیۆن دۆلار سەرف کا بۆ ئەم ئۆپەراسیۆنە عسکەریەی
تصحيح بوي ازان جو هدفي كي سياسي غورتري لوه بو بيما مثلا بايكوت كرني تماتو دوشاوي تماتو چوزان بعضيشتي تركي اجل چن شاري كوسان وبحدكي دياري كرا بلا من اتواني كاريگري بي غير يوي كي احساسات قومي زياكا كبرام يا كم كسك ضربي لي اخوان لو احساسات قومي خلي كوسا علاقه چك تا كرداتي زالبي برامن چاوي خلك بسوي كدجي ام دصاتي كناني ناني بعد جياني كدو با دوزخ چن سرمادار كو چن برپرسي كي سرمادار درست كو دسي ام بسر همو دهاتي كوسانا كردو و بو كتم به هزاران گج بي كارن به هزاران گج تخرج كن شي كي اندازنا كه به هزاران خلق به تعهد تقاعدي كي 200 هزاري دينار يوجين به هزاران كه هيچ تقاعدي كي ام سرچاوي كي جانو به تصبيح و كلينكس و انفروشن لبردم سكوتي گورو لبردم شيخ الله هولير امانه امانه براسي يعني دسراتي او اندريج بيتو بسر امانه بلا ما قال ام كردياتي مثلا لاواز بي حتما خلق وشار بيتو اتوانه دو كاتب كاتو باشا بو كچون لشاركاني عراق خلق هاتو سر جادل دجي دسلاتك خو عربيه دجي دسلاتك كشيعه خوشانوي كاتون شيعان بلام دواي بيمي بيكاريكا دواي سكنك دواي لا توني گندل كانك دواي خدمت گزاريك لكو سعرك تاسر كشي كارباه تاسر كشي او او هوي تاسر كو كنت هزار و كشي كشي جادو بان هيچ شي رسد نبو حكومتك من خوماليه بديان مليون ملياردير دولار ومليونير دولار دروز بو لاش خلق محتاجه براسي اما تا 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 ناسوينيزم تا كردياتي گشب كات خلق چاوي اوني پرده كر سر چاوي كنات وني حقائق جياني خو بيني لكاتك حقائق جياني حقائق راستكان جياني او هجاري وبكاري نكبتي ماساته مثلا جوازي بيني سيريكا جوازي بيني سرمعداري كي كردكا همو روجي لأوروبا لسر سيرانو كيف خوشيو لفيلاكاني ليالا جيان بسر باو باشتين كوالتي جيانية لقل تقاعديكا كدواي 40 سال خزمت ودو 100,000 نارجي اما كي بران امانا كي امانا يك برجون يانا كي امانا برجون يانا هاو باش من ساعت تو متا یکی از مالکانی شهری سلیمانی، اما ادلا و شوینانه بپرسم که باشه گل پیانو خلق و باشه لوکالانه که یه نن کالای ترکیم، اما بزنم دوای اوی که بایکوتی شتو مکو کالای ترکی لعنت خلقانی کردستان و که اکریت چی کاریگریش ابد لسرم کمپانیا و شوینانه و بازرگانانی که کالای ترکیه نن با کردستان و فروشند من کسی که من گل که لکمپانیا گیشکال ناو ام مالی پارزیس نمان ام لیب پرسم که احمد یکم پرسیار موابت آیا لذای بایکوت کردنی کالای ترکیه و چی کاری گری کوت ات سر بازار ایوا راستی سر تا بخیرات نی کانال کت اند کین خوی کمپانیا که ایما بس ناوکی هم استانبول یعنی ترکیه و کوتر یعنی استافکی حتی اول ناویش که همی کرده کسی ترک مان لگال نیاو و هیچ لقی کیتر مان لترکیه اینیه یعنی بون منو کو مارکی تر بیتن لون در همان به عمل لیرش لقی کیتر بیت شد بفروشین تنها او کمپانیا لکردستان هیا یعنی حتی ل عراق بعام بس هولیرو سلیمانی همانه بون منا تا است هیچ کریارک مان نه تو تیرا بلد اما لبر بایکود نه شد لیر بکرینو حتی کریارکان ایمش یعنی مشتری دائمین یعنی تاک تاک اگر مشتریک بیت مشتریکی تازه بیت لبروی او کو خوتان زان نو بازار ایش اکن اگر ام بایکوت بکریت کاریګری به لسر وضعی ابوری سرمایدار کان ترکیه او کاریګری که بیت بووی که ترکیه لری ابوری لاواز بیت لشکر کې شکی د جوړجا کړو سم بوستنه بنسبت کمپانی ایما بس کالای ترکی مانیا تا عام لوی او دکانانی بو نمونه که تنها کالای ترکی دفروشن اکید تأثیری لسر او دبیتن بلام لسر ایما بس لترکیه شد نکرین لسین شد دکرین لاوروپا شد دکرین لهمو دولت یک شد دکرین باشه او بریار تانه داوال او ای که ترکیه هرشی کرو دسر روش آوای کردستانی وش بایکوتی کالای ترکی بکن وش لترکیه نکرن ایما خوی مغزنی گوره من هی یعنی دایم مغزنکان من همی پرن بلام کالا کانی امش عامن امنا توانی اوش ترا بگیرین لبروی مشتری کان مان طلبی هه یعنی نه توانم بایکوت کالا ترکی بکن لیسا نه توانی لبروی مشتری کان مان طلبی اونه کالا ترکی لا امه دفروشت اونه شریکه تر ناروات لبروی سعری گونزاوتر لا کالا کانی تر دوای وی که به شکل حالاتیان بریاری بایکوت کردنی کلا و شتومه که توشیان داوه
لە یەکێک لە مۆڵەکانی پارێزگای سلێمانی کە چەند کارمەندێکی یەکێک لە کۆمپانیا تورکیەکان کە نەیویست ناوی ئاشکرا بکرێت و بە ئاشکرا لە بەردەم کامێرا قسەمان بۆ بکات ئەوەی بە ئێمە ڕاگەیاند کە لەم بازاڕە لە دوای ئەوەی هێرشەکانی سوپای تورکیا بۆ سەر خاکی ڕۆژاوای کوردستان خەڵکی هەرێمی کوردستان و باشووری کوردستان و پارێزگای سلێمانی بە تایبەت ڕوویان کشاندۆتەوە لە بە کڕینی شتومەکی تورکی و کاڵای تورکی کە بە وتەی ئەو کە چەند خێزانێکە بن ڕۆژانە ئەهاتن شتومەتێکی زۆر و پێداویستی ڕۆژانەی تورکیان کە کۆمپانیاکان تورکی بوون هەناردەی ئێرەیان کردبوو ئەوان دەیان کڕی و بەکاریان دێنا بەڵام لە دوای ئەو بایکۆتکردنی شتومەکی تورکیەوە کە ئەوانش هاتوونە تۆپیانیان وتووە لێرە کە شت بکڕین تەنها شتی وڵاتانە کڕین کە بۆ نمونە وڵاتێکی تر بن وڵاتی تورکیا ناکڕێنە بەرەوەی هێرشیان کردو لەسەر ڕۆژاوای کوردستان و بەشێکی لە خاکی کوردستانیان ئەوێت داگیر بکەن وەکو ببینن ئێستا لەم مۆڵەشا کە ئەبینرێت و لە هەموو مۆڵەکانیشدا شتومەکێکی تورکی زۆر زۆر هەبینرێت لێرە بۆ نمونە لەوێ چەند کۆمپانیایەکی تورکی لە وێشتەکانیان عرز کراوە لە بەشێک لە شوێن و دوکان و ئەم مۆڵە بۆ مۆڵەکانی تر و بازاڕەکانی تر شتومەکی تورکیان عرز کرا و ئەفرۆشرێت و بەردەوامی ژەنەردا کرێت دژی لەشکرکێشی و دژی داگیرکاری سوپای تورکیا بۆ سەر ڕۆژاوای کوردستان لە سلێمانی مامۆستا و ئەدیب و نووسەرانی ئەم شارەش دژی ئەو دژی هێرش و هجومی سوپای تورکیان بۆ سەر ڕۆژاوای کوردستان من مامۆستایەکم لەگەڵە کە ئەو ئەمەوێ پرسیاری ئەوەی لێ بکەم ئایا بایکۆتی شتومەکی تورکی کردووە مامۆستا تۆ وەکو خۆت بایکۆتی شتومەک و کاڵای تورکیت کردووە؟ بەڵێ خۆ من یەکێکم لەوانەیە کەوا بایکۆت کردنی کڕینی کاڵا و کەلوپەل و بەرهەمی تورکیم کردووە داوا لە شاری سلێمانیەکەم داوا لە جەماوەری هەموو کوردستانەکەم داوا لە جەماوەری کوردستانی گەورە ئەکەم کە بایکۆت کردنی کڕینی کاڵا و کەلوپەل و بەرهەمی تورکی بکەن جەماوەری شاری هەڵمەت و قوربانی جەماوەری کوردستانی باشووری تێکۆشەر جەماوەری کوردستانی گەورەی یەکگرتوو بایکۆت کردنی گەشتیارانی کوردستان و ڕاگرتنی گەشتەکانیان بۆ وڵاتی تورکیای داگیرکەر دوژمنی هەرە سەختی میللەتەکەمان و کوردستانی گەورەمان دژ بە داگیرکەری کوردستان ئەردۆغانی نەوەی ئەتاتورکی گۆڕ بە گۆڕی پاشماوەی کەمالیەکان و پاشەڕۆی عوسمانیەکان هاوکاری کردنتانە بۆ بەرخۆدانی ڕۆژئاوای کوردستان بایکۆت کردنی کڕینی کاڵا و کەلوپەلی بەرهەمی تورکی داواکارم لە میللەت هەمووتان بێنە سەر خەت بەرپرسانی حکوومەت ئێوەش هەر وەرنە سەر خەت کاڵای تورکی بایکۆت کەن ئابوریەکەی نابوود کەن کەس نەیخوا بەرهەمەکەی سەرەتا نەخواردنەکەی کەس نەیکڕێ کاڵاکەی بەسەر ئەچێک کاتەکەی بازرگان و تاجریان بایکۆتی کەن ئەردۆغان ڕوبکەنە وڵاتی جیهان بۆ کڕینی کاڵاکان ئاگادار بە حکوومەت بۆ کاڵا و بەرهەمی خۆت گرنگیە بەرهەمی ناو خۆت کار ڕەخساندنە بۆ خۆت ئەردۆغان و وڵاتەکەی بایکۆتی کەن کاڵاکەی بەستە هاوردەی مەکەن ئیقتیسادی وێران کەن بە پارەی کاڵاکەی تۆ ئەیکوژێ کوردەکەی تۆ بە نەفرەت بێ ئەردۆغان خۆی وڵات و جەندرمان وەکو شەیتان سەیریان کەن ڕەزم و تفبارانیان کەن قارون و نەمرون نەمان فرعون و هامان خنکان بەپێی تاوانەکانیان ڕەوانەی دۆزەخ کران ڕەجەب تەیب ئەردۆغان تۆش هەراچی دەلایەن فەرمانی خوای گەورەیە جەهەنەم بۆ ئێوەیە میللەتی کورد جوێ بگرن ئامۆژگاریم وەرگرن بەرپرسانی حکوومەت جوێ بگرن بۆ نەسیحەت کەس بۆ تورکیا گەشت نەکە تووشی سەرەتانی ئەکە هەر کەسێک گەشتی بۆ بکە دژایەتی کوردەکە گەشتیارانی کوردستان ڕایگرن گەشتەکانتان بایکۆتیکەن گەشت مەکەن بەرەو تورکیا گەشت مەکەن وەک سەگ تەماشایان کەن ئەمانە گڵاومانە کەن تورکیا ئاوەدان مەکەن پارەی بۆ خەرج مەکەن بەرپرسانی کوردستان بێگرفانن زۆربەیان ئەردۆغان گرفان
اردوغان گرفانیانا هلگری پاریانا اردوغان بو تا گرفان بو برپرسی کردستان او صندوقی توفیرا یان پارا بو ناو بیرا بس کرینی فلا تلارو سقی بالا ای کری بالا خانا بو نوی اردوغانا پاری همو کردستان ادریت دست اردوغان ولاتکی گشای و با پاری کردی هزار با پاری کردی هزار چی کمپانیای ترکیایا دمیل خاک مندایا چی کمپانیای ترکیایا دمیل خاک مندایا کالاو برهمی ترکیا بس کرد هاورده یکا چی پاری کردستانا ادریت دست بیگانا ملت بستا و شیار با آگاداری رجب با با پاری کالا کی تو ای کجای کرد کی تو با پاری گشت کی تو ای کجای کرد کی تو با پاری نو تکی تو ای کجای کرد کی تو اما پیامی ماموستا و روناک بیر و روشن بیرانی شهر سلیمانی که دجی اولش ترکیشی سپای ترکیان بسر رجاوی کردستان و داوه لها اولاتیان لبرپرسان لامو چینو توی شکانه کن که بایکوتی کالا و شتومکی ترکی بکن بووی که لو رگه و که اما نتوانن پیامی کرد، پیامی آشتی، پیامی پیکوژیانا گر نتوانن چکل بگرنو دجی اول شرکی است شی سپای ترکیه بوسنه و تو آن لریگه اوی که بایکوت توی کرینی شتوم که ترکیب کن لیرا و دجی او سپای بوسنه و که کردانی رجای آواره کرد و ایو کردستانی رجای داعیر کرد. سرتا لکاتی دروز بونی شری رجای او بو که همولایک چند گروپی دروس کرد با بایکوت کردنی شتومکی ترکی امش بش به حالی خو من که پیشتر بشه که زور کم من لو قاوه بکر اهینا لسر طلب یوم مشتریه بو که اهات ایره بلام لیسته به هیچ جوره قاوه ترکی نفراشین و هیچ برهمه که ترکی لیره صرف نکن و هیوادارم هر کسی ولی لای خواه و بتوانید اما چکی دستی اما برام بر اوان که اوان براکان مانا کشن، خوشککان مانا کشن، آواره مانا کن چکی دستی ما و بیا که شتومکی ترکی نکرین بایی نتوانن لو زیادر بمان چو سن نو باشا، ایوه مشتریکان تان داوتان داوی قاوی ترکیه کنی اوانش بایکوتی قاوی ترکی وشتی ترکیان کردوا زوربی مشتریکان من لبرای نوسی مانا قاوی ترکی من نیا هنده کن یا داوی اکن الان ببورنی مانا بلام بدیل من هیا که لقاوی ترکی باشتره و خوشتره و هنده کسی جلال نخیر من هر قاوی ترکیه خوم و هنده کسی شاله دستان خوش بکه و ایکون تان کردو یعنی لا هر سه بشکه هید که ایتلا من داوکارم لە هەموو خەرێمی کوردستان لە هاتو عباجی کوردستان لە هاتو عباجی کوردستان داوام لە کوردانی باکوری ئەخوان لەوێ بایکوتی کاڵات و جێگام بکەن نەک بەس تەنها لە هەرێمی باشور لە ڕۆژاوا لە ڕۆژهەڵات و داوا لە حکومەتی شەکەم لەسەرەوە لە حکومەتیشەوە حەتا هاوڵاتی بایکۆتی هەموو کاڵایەکی تورکی حەتا گەشت و گوزاری تورکی چون بۆ تورکیاش بایکۆت کرێ تۆ خۆت بایکۆتی گەشت کردم بۆ تورکیا کەی من لەم ساڵەوە قەرارم دا بەڵێ لەم ساڵەوە بایکۆتی هەموو نەوعە شتێکی تورکیم کردە من جاران ئەوەی تورکی نیمە بەکارم نایەنە ئێستا عاکز بمە تۆ هەتا وەتا ئەوە هیە لەگە ڕیمەوە تا سینیە جاران بەس هێرێکی تورکیش مەگەدە بەرم پێراوە هەر تورکی بوو هاتیشتم مەگەم کڕی هەمووی تورکی بوو داواکارم لە حەج و عەباجی کوردستان سێ ڕۆبی ئەوروپا کاڵەکانیان سینیە بە ئێمەش ببین بە سینی قەیچیەکە خابلە خۆ هەر لە تورکیا و نایەبوو ئێرە تورکیا من گەشتەکانیش هەڵەم گەشتەکان ئێستا لە سەد تا سەدەکە گەشتەکان کەم کرێتەوە بۆ تورکیا تاسیری زۆرە کرێتە سەری یان اگر باسی ئەوەمان بۆ بکەیت و وەکو هاوڵاتیەک لەگەڵ ئەوەی کە بایکۆتی کاڵا و شتومەکی تورکی بکرێت بەڵێ لەگەڵ ئەوەم بەڵام ئەویش بایکۆتی زۆر شتمان لەسەرکات نادەم 4000 کۆمپانیای تورکی هەیە لە هەرێمی کوردستاندا باشە ئەمانە بایکۆت پێ بکەن و بابگەڕێنە وڵاتی خۆیان بەڵام ئەویش کاکە ئەویشتی ئێمە لە ژێردەستی ئەوین ئەوی نەوتەکەمان لێگرێتەوە ئەویش حدودمان لێگرێت تۆبارانەکانی زیاترەکە بایکۆت بە چارەسەر دەزانی
والله بشار سر زانم بلام خرابتر من فکر. بایکوت کردنی کالا و شتومکی ترکی اولاتیانی کردو با دو بشو که بشی که امپیان وایا تاکه چاره سر برانبر و لشکرکیشی و او سپایی که هرشی کرو در سر رجاوی کردستان بلا هم بشی که تریشی امپیان وایا که اما هم لحرمی کردستان و هم لترکیش تنها زررمندی یکم چینی هجار و کریکار و کم درامتکان دبن لهمو حالت یک ده باشترین چاره سر اویا که چون لحرمی کردستان بشیگ لسوزو میوکان من بر همین او خوین حکومتی هرم کرتی پیش سازی و کشتوکال و برهمی نوخویی بهیز بکرد و بازاری که کنجا با برهم نوخویی و پیش سازی و کشتوکال نه بدوزید و که لحرم برهم این ریت و چی دی که پیش به بازاری درکی نبستید؟